رۆڵی پێشمەرگەیان لە بەرگریکردن لە خاک و خەڵکی کوردستان بەرزنرخان. ئامادەی خۆشیان بۆ پێشمەرگە قارەمانەکان نیشاندا و تەئکیدیان کردەوە کارمەندان و ئەفسەرانی کۆمپانیای نەوتی باکوور هاوشانی پێشمەرگە بەشداریان لە جەنگی دژ بە داعشدا کردووە. ئەوەش دووپات دەکەنەوە کەرکووک بە سەرجەم پێکاتەکانەوە لە سایبوونی هێزی پێشمەرگەدا پارێزراوە، بۆیە شانی هەموو پاڵپشتی ئەکەن. پاڵپشتی و پشتیوانی چین و توێژەکانی کەرکووک بۆ هێزەکانی پێشمەرگا بەردەوامی هێ و لە چوارچێوەشدا بەڕێوەبەرایەتی پۆلیسی نەوتی باکوور هەڵمەتێکی خوێنبەخشینیان بۆ بریندارانی سەنگەری بەرگری ئەنجامدا. ئەفسەرانی بەڕێوەبەرایەتیەکەش ڕایدەگەیەنن پێشمەرگا دڵنیایی دەداتە هاوڵاتیان کە بە هەموو شێوەیەک پارێزگاری لە خاکی نیشتیمان و گیان و ماڵی هاوڵاتیان دەکات. ئەم هەڵمەتەش دڵسۆزیەکە بۆ ئەو هێزە قارەمانە. ئەمە وەک ئەفسەران و پۆلیسی نەوتی باکوور و بە تایبەتی فەوجی عەرەفە هەستاین بە خوێنبەخشین بۆ برا پێشمەرگەکانمان. هەسەنە ئێمە جگە لە خوێنبەخشین بەشداری تەواومان کردووە لە پارێزگاریکردن لە بلێنەوتەکانی کەرکووک و دامەزراوە نەوتیەکان، و ئەم دواییەش بەشداریمان کرد لە دوورخستنەوەی شەمشەمەکوێرەکان کە بەنیاز بوون هەردەم لە پەلابارە بوون. ئێمە بەشداری تەواومان کردووە. ئێستاش ئەمڕۆ هەرساین بە خوێنبەخشین بۆ برا پێشمەرگەکانمان، ئەوەندەی دەتوانامانە و زیاتریش. من وەکو ئامر فەوجی پۆلیسی نەوتی دوبست خۆم و ئەفسەر و پۆلیسەکانمان هاتینە خوێن پێشکەش بە برا بریندارەکانمان دەکەین لە هێزی پێشمەرگەی گەلی کوردستان. لەبەرەوەی ئەمڕۆ کە هێزی پێشمەرگەی گەلی کوردستان لە شەڕێکی قورزدایە لەگەڵ چەکدارانی تاریک پەرستی داعش، و پێویستە لەسەر ئێمەش و هەموو کەسێکیش هاوکاری هێزی پێشمەرگە بکە بە خوێن و بە جیان و بە ماڵ. مۆکۆ سەرانی نەوت بە پێویستمان زانی وەچین بەم خوێنبەخشینە، نەک بە خوێنم بە جیانیش قەرداری ئەم ملەتین بۆ کەسانی کە پێویستیان پێێتی بۆ بریندارانی هێزی پێشمەرگە. هەموو کاتێک ئامادەین نەک بە خوێن، بە ماڵ، بەسەر ئامادەین گیانمان بخەتکەین لە پێناو کەرکووک و کوردستان. هێزەکانی بەرەوبەرایەتی پۆلیسی نەوتی باکوور ئامادەی خۆیان دووپات دەکەنەوە شان بەشانی هێزەکانی پێشمەرگا دژ بە تیرۆستانی داعش بڕۆنە سەنگەر و پارێزگاری لە خاک و نیشتیمان بکەن، وەک چۆن خەونەخوونی دەکەن لە پێناو پارێزگاری لە کۆمپانیا نەوتیەکان. ئێمە وەکو شوقەی نەوت ئامادەینەوە خوێن بەخشین بۆ برا پێشمەرگەکانمان. لەبەرێ ئەوان ڕۆژانە لە شاشەی تەلەڤیزۆنەکانەوە دەرەچن ئەڵێن ئێمە ئامادەین سەر و ماڵی خۆمان پێشکەش بە کەرکووک و کوردستان بکەین لە بەرەکانی جەنگ. ئێمەش بۆیە بە باشمان زانی بێین هاوکاری برا پێشمەرگەکانمان بکەین، و بە هەرچ نییە بەڵام بە بتڵی خوێنی ژوێت هەر کەسی لە مەتە هاوکاریانەکەی. ئەفسەرانی پۆلیسی نەوتی باکوور هاتووینە خوێن تەبەڕاکەین بۆ هێزی پێشمەرگە بۆ بریندارانەمان. بەڕاستی هەرچی تەقدیم بکەین بۆیان هێشتا کەمە حازرین بە خوێن و بە جەستەوەی مەهمان وەکو پێشمەرگەیەک لە پێش هەمووی بووە ئەم قوتە ئەمجا بە خوێن و بە جەستە و بە هەموو شتی حاضرین بۆ ئەم خاکە، بۆ بستێکی ئەم خاکە. لەگەڵ نزیکبوونەوەی تیرۆستانی داعش لە خاچی پیرۆزی کوردستان هێزەکانی پێشمەرگە سەنگەریان لە ناوچەی تەماس داکوتاو بوونە بەربەستێکی پۆڵاین لە بەردەمیان و چەندین داستان و نەبەردیان دشت بەو چەتانە تۆمار کرد. ئەم ڕاستیەش نەک تەنها بۆ هاوڵاتیان بەڵکو بۆ هەموو دنیا ڕوون بووە کە پێشمەرگا لە بری جیهان شەڕی تیرۆر دەکات. پای حاجەڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. خوێندنگە کوردەکانی کەرکووک بەناونیشانی